هاتنی گەشتیاران بۆ هەرێمی کوردستان زیادی کردووە. با پێی ئامارەکانی دەستەی گەشت و گوزار لەماوەی چەند ڕۆژی ڕابردوو تا چواردەی ئەیلوول کاو کاتە لەگەڵ سێیەم ڕۆژی جەژنی قوربان زیاتر لە 156,000 گەشتیار ڕوویان لە ناوچەکانی هەرێمی کوردستان کردووە. لەو ڕێژەیە 68,000یان سەردانی پارێزگای سلێمانییان کردووە کە ئەوەش زۆر زیاترە لە چاو ئەو ژمارەی گەشتیاران کە ساڵی پار و هاوکات جەژنی ڕەمەزانی ئەم ساڵات بوونە ناوچە گەشتیارەکانی پارێزگای سلێمانی. ڕێژەی هاتنی گەشتیارانمان لە جەژنی قوربانی ئەم ساڵ لە بەرواری نوێی مانگ تاوکو چواردەی مانگ 68,000 گەشتیار ڕووی تێکردوین بۆ سنووری پارێزگای سلێمانی. بۆ جەژنی ڕەمەزانی هەمان ساڵ واتە پێش دوو مانگ 45,000 گەشتیارمان هاتبوو کە واتە ڕێژێکی باش بەراورد بە جەژنی ڕەمەزانیش زیادی کردووە و بەراورد بە جەژنی قوربانی ساڵی پار چەند هێندەیەک زیادی کردووە کە ساڵی پار لە نزیکی 15,000 گەشتیار تێنەدەپەڕی. بۆ گەشتیارەی ناوەڕاست و باشووری عێراق ئێمەش دوو شت زۆر گرنگە کە هادەرێ ببووایە کە سەردانی هەرێمی کوردستان بکەن. یەکەم لە ڕووی لایەنی ئەمنیەکەیەوەکە لێرە باردۆخیشی ئەمنی زۆر تەواو بوونی هەیە کە ڕێگە خۆشکارێکە بووان کە بتوان سەردان ماکەن بەراورد بە ناوچەکانی خۆیان ئێرە شوێنێکی ئارام و هێمنە. دواتریش بوونی ئەو کەشوهەوا سازگار و فێنکێ کە لە هەرێمی کوردستانەوە ئەو ناوچە گەشتیارانە کە لە سنووری ئێمەدا بوونی هەیە لە ناوچەکانی ئەوەندا بوونی نیە. لە ڕووی شوێنەکانی مانەوەوە ئێمە ئەو ڕەژە زۆری گەشتیار کە ڕووی تێکردوین 68,000 گەشتیارە، بەڵام هاوکات نزیکەی 15,000 سەرینی گەشتیاریمانی ئەمڕۆ لەناو سەنتەری شاری سلێمانیدا. بەڵام دەبینین کێشەی مانەوەی گەشتیاریشمان نییە کە گەشتیار لەبەر بێجێگەی لەسەر شەقامەکان خەوت بێت. ژمارێکی زۆری گەشتیارمان هەیە کە لە ناوچە گەشتیارەکاندا دەمێنێتەوە، لەسەر شەقامەکان دەمێنێتەوە. من بۆ خۆمش لە شارۆچکەی دووکان بینیم و ئەمشەو ژمارێکی زۆری گەشتیاری زووگرتی لەسەر شەقامەکان بانوت ئەمە وکو ڕەغبەی خۆیانە. ڕێژەی ئێرە زۆری ئەو گەشتیارانەی ڕوویان لە هەرێمی کوردستان و بەتایبەت پارێزگای سلێمانی کردووە هاوڵاتیانی ناوچەکانی ناوەڕاست و باشووری عێراقن. ژمارەیەکی بەرچاو لەو گەشتیارانە شەوانە لە پارک و شوێنە گشتیەکان دەمێننەوە. وتەبێژی پۆلیسی سلێمانیش ڕای دەگەیەنێت کە هێزامنیەکان بەردەوام لە ئامادەباشی دابوون و زۆر باش توانیویان ئارامی و سەقامگیری تەواو بۆ گەشتیاران فەراهەم بکەن بەبێ ئەوەی هیچ حاڵەتێکی نەخوازراو ڕوو بدات. تا ئێستاش نیوەی ئەو خەڵکانی کە بە سیاحەت هاتوونەتە شاری سلێمانی ئەتوان بڵێم ڕێژێکی زۆریانە ناو پارکەکە ماونەتەوە شەو لێرە خەوتون. ئەمنیەتیوانیش لە ئەستۆی ئێمە و برایانمان بۆ لە ئاسایشی سلێمانی. بەڕاستی بۆ ئێمە قورس بوو ئەم چەند ڕۆژی کە جەژن بووە لەوەی کە توانیمانە کۆنترۆڵی شاری سلێمانی بکەین بە ماندووبوونی خۆمان، بە ئەرکی خۆمان، بە لێبوردەی برا ئەفسەرەکان و کارمەندەکانی پۆلیس و ئاسایشی سلێمانی. تا ئەم کاتی لەگەڵ بەڕێستام یەک کێشەمان نەبووە، نە گەشتیاران سکاڵایان تۆمار کرد بێ، نە سکاڵاش لەسەر گەشتیاران تۆمار کرا بێ. ئێمەش توانیمانە ڕێنماییان بکەین، ڕەنگە هەنیشان لەسەر شەقامە گشتیەکان سەرپێچێکی هاتوچۆیان کرد بێ لە نەزانینیان. ئێمە ڕێنماییمان کردوون. وتەبێژی بەڕێوەبەرایەتی گەشت و گوزاری سلێمانی ڕای دەگەیەنێت بە شێوەیەکی باش پێشوازی لە گەشتیاران کراوە، بەڵام لەگەڵ ئەوەشدا نەبوونی ئوتێل و مۆتێل و چێشخانە و ڕێستۆرانتی پێویست لە ڕۆژانی جەژندا گرفتی بۆ گەشتیاران دروست کردووە. ڕاشی دەگەیەنێت هەر میوانخانە و جێگایەکی تایبەتی گەشتیاری کە مۆڵەتیەوانی وەرگرت بێت و لە ڕۆژانی جەژنی قورباندا کراوە نەبوو بێت ئەوە ڕووبەڕووی سزا دەبێتەوە. دلێر کەمال، کورس ساد نیوز، سلێمانی.